بیرکاری پۆلی یازدەهەمی زانستی کتێبی خوێندکار لاپەڕە 191. پرسیاری ژمارە 36 لە یەکێک لە یارییەکانی شاری یاری پێویستە یاریکەرەکە چەندی لە توانادا بێ سپرینگێک ڕابکێشێ بۆ ئەوەی گۆیا ئاسنەکە بە ئاراستەی زەنگەکە هەڵبدا. یاریکەرەکە یاریەکە دەباتەوە ئەگەر گۆیەکە بەر زەنگەکە بکەوێ و ئەو نەخشەیە نموونەی هەژمارکردنی دووریەکەیە بە پێ لە نێوان گۆ و زەنگەکە بە پێی ژمارەی چرکەکان ت لەو کاتەوە کە یاریکەرەکە لە توانایدایە یاریەکە بباتەوەی ڕاستی بی هیچ تێنەگەیشتم دەیانەوێ ئەمن چ بکەم داواکاریەکە لە من چیە ئەمن دەزانم لێرە ئەو یاریکەرەکەیە پاشان ئەو ئاسنە دەبی بەو زەنگەی بکەوی هەتا بباتەوە ئەوەش تێگەیشتم لێرە هەتا ئێرە 18 پێیە نەخشەکەش دەزانم بەڵام ئایا دەیانەوێ چ ببینمەوە؟ ئایا دەیانەوێ ئەمن چ ببینمەوە؟ هەر کۆک هەبی ئەمن ئەو نەخشەم هەیە و ئەو نەخشەیە ئەگەر هاتوو ئاسنەکە بەر زەنگەکە بکەوی واتە مەودایە کە دەبیتە سفر چونکە لێرە تا ئێرە هەژدەیە کە ئاسنەکە دەچیتە سەرێ دەبیتە سفر ڕەنگە مەبەستیان ئەوە بی ئەگەر هاتوو ئێرە بوو بە سفر لای ڕاست ئایا چەند چرکەی پێدەچی ئەگەر ئەوە مەبەستیان بی کەواتە ئەمن دەچم شیکاری ئەو هاوکێشەی دەکەم. شیکاری هاوکێشەکەی دەکەم واتە ئێرە دەکەمە سفر و هەتا شیکاری کەم هەردوو لای هاوکێشەکە دابەشی شازدەی دەکەم چونکە لە تەنشت تی تواند و نابی هیچ بمینێتەوە تەنیا یەک هەبی کە دابەشی شازدەی دەکەم ئێرە دەبیتە دوو ئێرەش دەبیتە هەشت لە نۆ ئێرەش هەر سفرە پاشان دەمەوێ ئەو لایەی بکەمە دوو جایەکی تەواو واتە ئەمن دووی دەینم دابەشی دووی دەکەم توان دووی دەکەم دەکاتە یەک توان دوو یەک توان دووم تەنیا پێویستە ئەو نۆ لە هەشتە دەبەمە لایەکەی دیکە پێویستم پێی نییە چونکە تەنیا پێویستم بە یەک توان دووە یەک توان دووی زیاد دەکەم لە هەردوولا ئەو ژمارەیەش دەبەمە لای ڕاست دەبیتە کەم. ئێستا دووجایەکی تەواو دروست دەکەم لەو سێ ڕادەی کە هەمە یەک دانە تئی دەنووسم لێرە کەمە لێرەش کەمە لێرە یەکە لێرە یەکە ئەوجا تواندوو لایەکەی دیش بە هەمان جۆر. هەشت لە هەشت کەم نۆ لە هەشت یەکسانە بە کەم یەک لە هەشت. ئەوجە ئێستا هەردوولا ڕەگی دوو وەردەگرم لۆ هەردوو لای هاوکێشەکە. کە ڕەگی دوو وەردەگرم لێرە تەنیا دەمینێتەوە ت کەم یەک، لایەکەی دیش یەکسانە بە ڕەگی هەشت بە تەنێ و ڕەگی کەم یەکیش بە تەنێ. ڕەگی هەشت یەکسانە بە ڕەگی چار و ڕەگی دوو، ڕەگی چار یەکسانە بە دوو و ڕەگی دووش هەر با لە ژێر ڕەگ بمینێتەوە، ڕەگی کەم یەکیش یەکسانە بە پیتی ئای. بێگومان کەم و کۆ هەمیشە دادەنێم لە کاتی دیتنەوەی ڕەگ. ئەوجە دوایێ ئەو کەم یەکەی لێرە دەچیتە لای ڕاست دەبیتە کۆیەک کە تەمەشا دەکەم دەبینم ڕەگەکانی هاوکێشەکەم بریتیە لە ژمارەکی ئاوێتە، ژمارەیەکی ئاوێتە واتە ژمارەیەکی بەشەکی ژمارەیەکی ڕاست بەشەکەی دیکەش ژمارەکی imaginary وە یا خەیاڵی. ئەوە چونکە خەیاڵی دەرچوو کەواتە ڕەنگە مەبەستیان ئەوە بی کە ئاستەمە ئەو یاریەی ببەیەوە واتە ئاستەمە بتوانی ئەو بەشە بەر ئەو زەنگەی بکەوی چونکە وەکو دیتمان کاتەکە کاتەکی خەیالیە کاتەکی ڕاست نیە وەکو ئەوەی وایە هیچ کات ئێرە نابیتە سفر هیچ کات. نابیتە سفر. ئەوجە نازانم مەبەستیان ئێرەیە مەبەستیان ئێر ئەوهایە مەبەستیان شتەشکەیە نازانم بەڵام ئەوە بەو جۆرەی. بگەڕێمەوە لای پرسیارەکان بێمە لای پرسیاری ڕەگی دووەمی ئەو هاوکێشە ببینەوە کە هاوکۆڵکەکانی ڕاستین ئەگەر بزانی ژمارە پێدراوەکە یەکەکە لە ڕەگەکان ئەمن ئەگەر یەک ڕەگم دیتەوە ڕەگەکەی دی 100% زۆر بە ئاسانی دەبینمەوە تەنیا ژمارە ڕاستەکەی وەکو خۆی دەنووسمەوە ژمارەکەی دی ئێرە وەکو خۆی بەڵام هێمایەکەی دەبیتە کەم کەم 14 PTI ئەوها لێرەش هەروا بەشە ڕاستەکە سفڕە واتە تەنیا کەم 5 لە 7 PTI 5 لە 7 کەم PTI کەم 5 لە 7 ئەوها بنووسم باشترە کەم 5 دابەش 7. ئەوە زۆر زۆر ئاسانە هەموو کەس دەزانێ. ئیدی لێرە بەشە ڕاستەکە ئەو بەشەیە کەواتە کەم 4 PTI کۆ ببورن کەم 2 ئەوها ئەوە ڕەگەکەی دیکەیە. لێرەش ئەو بەشە ڕاستەکەی وەکو خۆی دەنووسمەوە کەم 12 کۆ PTI بەشە ڕاستەکە 9 وەکو خۆی دەنووسمەوە کۆ I ڕەگی 2 و بەشە ڕاستەکە سفرە واتە تەنیا کۆ 17 لە 3 PTI. ئەوە تەواو. ئەگەر داوایان لێ کردم هاوکێشەکەش ببینمەوە نەک تەنیا ڕەگی دووەم بەڵکو هاوکێشەکەش ببینمەوە ئەوە ئەمن لێرە تۆزەک باسم کردیە وابزانم ئەوها هاوکێشەکەشم دیتیتەوە زۆر زۆر ئاسانە وەکو ئەوەی وایە لە کۆتاییەکەی بگەڕێمەوە پێشەوەی هاوکێشەکە واتە من ڕەگەکانم هەیە دەگەڕێمەوە تۆزە تۆزە ئەو بۆیەنە ئەو ژمارە ڕاستیەی دەبەمە لای x ەکەی دەبیتە x کەم 1 پاشان لە جیاتی ڕەگی وەرگرم دوو جای هەردوو لای وەردەگرم ئەوجا کەوانەکەی دەکەمەوە و تۆزە تۆزە هەتا هاوکێشە سەرەکیەکەم بەدەست دێ کە ڕەگەکانی ئەو دوو ڕەگەیە. ئەوە پرسیاری 37 بەو جۆرەی ئەگەر بمەوێت دەتوانم شیکار کەم. پرسیاری 38یش هەر بەو جۆرەی هەردوو ڕەگەکانم لێرە نووسیتەوە ببورن ئەوها ڕەگی ڕاستی نەبوو هاوکێشەکەی توانی دووی دەکەم هەردوولا و کە توانی دووی دەکەم E ش تواندوو دەبی E تواندوو یەکسانە I تواندوو ببورن یەکسانە بە کەم 1 کاتە کەم دەکەویتە پێش ئەو ژمارەیە و ئەگەر بمەوێ دەبواە لێرە ئەوها چەپ و ڕاست 49 ئەگەر ئەو 49 لێرە نەمینێ هەردوو لای هاوکێشەکەی جارانی 49 دەکەم هاوکێشەکە ئەوهای لێ دێ. ئەوەش تۆزەک پرسیارەکانی دیکەش هەر بەو جۆرە بۆ وێنە 39 دیسان ئەوها ڕەگەکان دەزانم دووەم ڕەگەکە ئەوهایە کاتە ئەوە ڕەگەکانە دەگەڕێمەوە ئەگەر بتانەوێت تەماشایە چیکەن. دەبواە بگەڕێمەوە ئێرە ئەوها بوو ئەوهای لێدێ. پرسیاری 39 پرسیاری 40 ئەوهای لێدێ 41 بەڵام داوا نەکرابوو ئەمن هاوکێشەکان بنووسم بەڵام ئەمن هەر چاکم کردێ نەوەک جارەکی دی داوا بکرێ هەتا بەو ڕێگایەی دەگەڕێینەوە پرسیارەکان چا دەکەین. ئێستا دیسان لێرە باسی پرسیاری. پرسیاری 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 پرسیاری. ئەوجە لێرە ئەوە پرسیاری 42 نییە ببورن، ئەوە پرسیاری 46ە. 46ە. ئێستا بێمە لای پرسیاری 46، باسی ئەوەی دەکا کە هاوکێشەکان ئەمن شیکار کەم. لێرە هەتا ئەو هاوکێشەی شیکار کەم زۆر ئاسانە، هەردوو لای دابەشی هەشتی دەکەم، چونکە لە تەنشت پیتی ئێکس لە تەنشت ئێکس تواندوو نابی هیچم هەبی، تەنیا ژمارە یەکم هەبی. هاوکێشەکە ئەوهای لێ دێ، ئەوجا ڕەگی هەردوو لای وەردەگرم. ڕەگی هاوکێشەکە تەنیا دوو ڕەگی خەیالی هەیە، هیچ ڕەگی ڕاستی نییە. دەبوا بشزانم، چونکە لێرە ڕادەی ئێکس بە تەنیا نیتم، تەنیا ئێکس تواندووم هەیە و ڕادەکەی دیکەشم هەیە کە هیچ ئێکسی لەگەڵ نییە. پرسیاری 47یش بەو جۆرە، تەنیا ئێکس تواندووم هەیە. ئەگەر بمەوێ شیکاری کەم هەردوو لای هاوکێشەکە لێک دەدەم لەگەڵ ژمارە سێ هەتا ئێکس تواندوو بە تەنێ بمینێتەوە، تەنیا یەکی لە پێش بی، کەواتە لێکدان لەگەڵ ژمارە سێ، سێ و سێ دەبنە یەک، لێرە ئێکس تواندوو بە تەنێ دەمینێتەوە، ئەو دوو ژمارەش لێک دەم یەکسانە بە 81. ڕەگی هەردوو لای وەرگرم، ئێکس بە تەنێ یەکسانە بە کەم و کۆ 81 و ڕەگی کەم یەک، ڕەگی کەم یەکیش یەکسانە بە پیتی ئای. پرسیاری 48 دیسان هەردوو لای هاوکێشەکە دابەشی دووی دەکەم، ئەوجا ئەو ژمارەیەی دەبەمە لای ڕاست، ئەوجا کە بردمە لای ڕاست ڕەگی هەردوو لای وەردەگرم، ڕەگی ئەو ژمارەیە یەکسانە بە دوو فاریزە پێنج، بێگومان هەمیشە کۆ بکەم و ڕەگی کەم یەکیش یەکسانە بە ئی. لێرەش وەکو دەبینین چونکە ڕادەی ئێکسم بە تەنێ نییە، کەواتە بەشە ڕاستیەکەم نییە. پرسیاری 49 دیسان هەردوو لای هاوکێشەکە لێک دەدەم لەگەڵ ژمارە دوو، پاشی ئەوەی کە ئەو ژمارەی دەبەمە لای ڕاست لێکی دەم لەگەڵ دوو، دوو دوو دەبیتە یەک، تەنیا ئێکس تواندوو دەمینێ، لێرەش ژمارەکە دەکاتە کەم 144، ئەوجا ڕەگی دوو جای هەردوو لای وەردەگرم، ئێکس تەنیا دەمینێتەوە دەکاتە کۆ کەم 12 پیتی ئای. لێرە زۆر ئاسانە، تەنیا یەکسەر ڕەگی وەردەگرم، هیچی تکە نییە، کۆ و کەم و سی با بمینێتەوە لە ژێر ڕەگ، ناتوانم بهینمە دەرێ چونکە لە چێندەر بوو. لێرە ناهینمە دەر لە ژێر ڕەگ چونکە تەنیا دەکاتە پێنج جاران شەش یان دوو جاران 15، هیچیان لە ژێر ڕەگ نایەنە دەرێ، بە ئەوها بمینێتەوە. پرسیاری 51 دابەشی دووی دەکەم، پاشان هەشتەکەی دەبەمە لای دەستی ڕاست، ئەوجە ڕەگی دوو جای هەردوو لای وەردەگرم، هەشتەکەی دەکەمە ڕەگی چار و ڕەگی دوو ڕەگی کەم یەک، ڕەگی چار یەکسانە بە دووی تەواو، ڕەگی دوو بە هەر بمینێتەوە لە ژێر ڕەگ، کەم یەکیش لە ژێر ڕەگ دەبیتە پیتی ئای، پیتی ئایەکە لێرە بنووسم هەست دەکەم جوانترە. ئێستا لێرە ئەو ڕادەیەشم هەیە، کەواتە ناچارم لێرە ئەمن چ بکەم؟ ئێرە بکەمە دوو جایەکی تەواو، هەتا بیکەمە دوو جای تەواو تەمەشای ئەو کۆڵکەیەی دەکەم کە ئاوەڵی کۆڵکەی ئێکسە، دەینم چارەکەی دابەشی، هەمیشە دابەشی دووی دەکەم، ئەوجا ئەنجامی دابەشەکە توان دووی دەکەم، واتە ئەمن پێویستم بە تەنیا ژمارە چارە لێرە، ئەو هەشتە زۆرە، چار چاری کە زۆرە دەیبەمە لای دەستی ڕاست، تەنیا پێویستم بە چارە، دوو توان دوو. ئەو جێستا بووە دوو جای تەواو، کە دوو جای تەواو بوو ئێکسە چیرە نووسم لەگەڵ یەک لە دووەکان، کۆش لە مابەینیان چونکە لێرە کۆیە. ئەوجە توانی دووی دەکەم هەردوولا، چارەکەش دەبا توانی دووم بکردبا، لە بیرم چووە توانی دووی بکەم لێرە ئەوە. ئەوجە کە توانی دووم کرد ئێستا ببورن چارەکە توانی دووی ناکەم، لە بیرم نەچووە، چار توانی دوو نییە، ببورن چار توانی دوو نییە، لێرە تەنیا دوو جای تەواو توانی دووە. ئەوجا ئێستا. ڕەگی دووجا وەردەگرم لۆ ئەو چارەی کە ڕەگی دووجام وەرگرت یەکسانە بە کەم و کۆ چار لە ژێر ڕەگ دەکا دوو کەم یەکیش لە ژێر ڕەگ یەکسانە بە پیتی i. ئەوجە ئێستا ئەو دووەی ئێرە نابی لێرە بمینێتەوە دەبی بیبەمە لای ڕاست و ڕەگەکانی هاوکێشەکە یەکسانە بە بەشەکی ڕاست و بەشەکی خەیالی. پرسیاری 53، دیسان ئێرە دەبی بکەمە دوو جایەکی تەواو. کەواتە تەمەشای ئەو دەیەی دەکەم، دابەشی دووی دەکەم، توانی دووی دەکەم، پێویستم بە 25ە، بەڵام ئەمن 29م هەیە. ئەو چارە زیادەی دەبەمە لای دەستی ڕاست. پێنج توان دووش دەهێڵمەوە، ئەوجە دەبیتە دووجایەکی تەواو، یەک x ی دەنووسم، کۆ چونکە ئێرە کۆیە لێرەش کۆیە، یەک پێنجیش دەنووسم، دوو کەوانە و توانی دوو. ئەوجە ئێستا هەردوو لای دووجای ڕەگی دووجا وەردەگرم لۆ هەردوو لا. لێرە دەمینێتەوە x لەگەڵ پێنج، لێرەش چار لە ژێر ڕەگ یەکسانە بە دوو و کەم یەک یەکسانە بە پیتی i. ئەوجە ئەو پێنجە دەچیتە لای دەستی ڕاست یەکسان دەبی بە کەم پێنج. ڕەگەکان ئەو دوو ڕەگەیە یەکەکیان کەم پێنج کۆ دوو پیتی i، یەکەکیان کەم پێنج کەم دوو پیتی i. 54، بە هەمان شێوە ئەو دوازدەی دەینم دابەشی دووی دەکەم، دەردەچی شەش، توانی دووی دەکەم یەکسانە بە 36. کەواتە ئەمن 44م پێویست نییە، تەنیا پێویستم بە 36ە. ئەو هەشتەی کە دەمینێتەوە لە 36ەکەی دەیبەمە لای دەستی ڕاست، تەنیا 36ی دەهێڵمەوە کە شەش توان دووە. ئێستا دوو جایەکی تەواو دروست دەکەم لەو سێ ڕادەیە، کەواتە x کەم شەش چونکە لێرە کەمە و کەوانە هەمووی توانی دوو، لێرەش بووە کەم هەشت. ئەوجە ئێستا ڕەگی دوو جا وەردەگرم لۆ هەردوو لای، لێرە تەنیا دەمینێتەوە ئەو دووە دەڕوا لەگەڵ ڕەگی دووجا، تەنیا دەمینێتەوە x کەم شەش، لێرەش کۆوە کەم هەشتەکەش دەکەمە ڕەگی چار ڕەگی دوو ڕەگی کەم یەک. ڕەگی کەم یەک دەبیتە پیتی i، ڕەگی چار یەکسانە بە دوو، ڕەگی دووش با هەر لە ژێر ڕەگ بمینێتەوە. پاشان ئەگەر ویستم بێگومان ئەو شەشەی هەر دەبی بمەوێ، ئەو شەشەی دەبەمە لای، چونکە نابی لە تەنیشت x ەکە بمینێتەوە، دەیبەمە لای ڕاست یەکسان دەبی بە کۆ شەش. ئەوە ڕەگەکانی هاوکێشەکەمە. پرسیاری 55، دیسان ئەو دووەی دەینم دابەشی دووی دەکەم، توانی دووی دەکەم دەبیتە یەک توان دوو، واتە ئەم تەنیا پێویستم بە یەک توان دووە کە دەکا یەک. یەک توان دووی زیاد دەکەم لە هەردوو لای، کەم پێنجەکەش با هەر لەوێ بی. ئێستا ئێرە دووجایەکی تەواوە، ئەوها دەینووسم، ئەو لایەش یەک کەم پێنج کردیا کەم چار. ئەوجە ئێستا ڕەگی دووجای هەردوو لای وەردەگرم، x کۆ یەک یەکسانە بە کۆ کەم ڕەگی چار کردیە دوو و ڕەگی کەم یەک یەکسانە بە پیتی i. بەڵام لێرە ئەمن هەمووم تەواو نەکردیە خوێندکاری ژیر، ئێستا ئەتوو دەبی تەواوکەی ئەو کۆیەکەی ببەیە لایەکەی دی ببیتە کەم یەک کۆ کەم دوو پیتی i. پرسیاری 56، لێرە پێویستە ئەو ژمارەیەی بگوازمەوە لای دەستی چەپ، دەبیتە کۆ شەش x، هەشت دەکبا هەر لێرە بی، شەشەکەی دەینم دابەشی دووی دەکەم یەکسانە بە سێ توانی دوو واتە نۆ. ئەمن پێویستم تەنیا بە نۆیە، پێویستم بە هەژدەی نییە. ئەو نۆیەی کە زیادەیە دەیبەمە لای ڕاست. ئێرە بووە دووجایەکی تەواو، یەک x ی دەنووسم کۆ یەک سێش دەنووسم و دوو کەوانە دوو جای تەواو، لێرەش کەم نۆم هەیە. ئێستا ئەوجا ڕەگی دوو جای هەموو هەردوو لای وەردەگرم، ڕەگی دوو جا تەنیا دەمینێتەوە ئەو ژمارەیە، لێرە ئەو دوو ڕادەیە، لێرەش کۆ هەمیشە کەم ڕەگی نۆ کردیە سێ و ڕەگی کەم یەک پیتی i. ئەوجا ئەو کۆ سێی دەبەمە لایەکەی دی دەبیتە کەم سێ و ڕەگەکانم دەنووسمەوە. لێرە هیچ کێشە نیە ئەگەر x two one دوو لە لای ڕاست بوو یان لە لای چەپ بوو بە هەر لە لای ڕاست بی بەڵام ئەمن گرنگ ئەوەیە ئەو ژمارەیەی دەینم دابەشی دووی دەکەم یەکسانە بە 12 توان دوو یەکسانە بە 144 واتە ئەمن پێویستم بە 144 ە لەو 149 ەی 144 ی وەردەگرم پێویستم پێیتی دەینووسم وەکو 12 توان دوو لەو 149 ی دەمینێتەوە کەم پێنج کەم پێنج. ئەوجە ئێستا ئێرە دەکەمە دووجایەکی تەواو یەک x ی دەنووسم کەم 12 و دوو کەوانە دووجایەکی تەواو ئێرەش هەر بە کەم پێنج بی. ئێستا دەتوانم ڕەگی دووجای هەردوو لای وەربگرم ئەو ژمارەیە لە ژێر ڕەگی دووجا تەنیا ژمارەکەیە پێنجیش لە ژێر ڕەگی دووجا کۆوەکەم و ڕەگی کەم پێنج هەر وەکو خۆیتی. پاشان ئەو کەم دوازدەیەی داوێمە لای دەستی چەپ دەبیتە کۆ 12 بەشە ڕاستیەکەیە ژمارەکەی دیش هەر وەکو خۆی دەنووسرێتەوە. کەواتە ڕەگەکان یەکسانن بە 12 کۆکەم PTI ڕەگی پێنج. ئەوە بەو جۆرەی. ئێستا بگەڕێمەوە لای پرسیارەکان بزانم گەیشتمە چێندەر. لێرە نووسرایە ئەم دەستەواژانەی خوارەوە هەمیشە دروستن یان هەندێک جار دروست نینە یان هەمیشە نادروستن. هەمیشە دروستن یان هەندێک جار دروست نینە یان هەمیشە نادروستن. ئەگەر هەندێک جار دروست بوون یان دروست نەبوون نمونەیەک بینە پاڵپشتی وەڵامەکەت بکە. پرسیاری 58 ژمارەیەکی ڕاستی ژمارەیەکی خەیالیە. ئەمن هەست دەکەم ئەوە هەمیشە نادروستە. ئەوە هەمیشە نادروستە. ژمارەی ڕاستی ژمارەی خەیالی نییە. پرسیاری 59 ژمارەی خەیالی ژمارەیەکی ئاوێتەیە. بەڵێ ژمارەی ئاوێتە لە ژمارەی خەیالی و ژمارەی ڕاستی پێک دێ. ئەوە هەمیشە دروستە. ڕەنگە هەمیشە نا بەڵام ژمارەی خەیالی ژمارەیەکی ئاوێتەیە هەمیشە دروستە. ئەوە دەتوانم بڵێم هەمیشە دروستە. پرسیاری 60 ژمارەی ڕێژەیی ژمارەیەکی ئاوێتەیە. ئەوەش دروستە هەمیشە. ژمارەی ڕێژەی ژمارەیەکی ئاوێتەیە. ژمارەی ئاوێتە ژمارەیەکی خەیاڵیە. ئەوە هەندێک جار دروستە. کەی دروستە؟ ئەگەر هاتوو بەشەکەی ئەو بەشەی کە ڕاستیە سفر بوو وەکو بۆ وێنە لێرە تەنیا بەشە خەیالیەکە هەیە ڕەگەکان ئاوێتەنە بەڵام بەشە ڕاستیەکەیان سفرە ڕەنگە ئەوها بی. پرسیاری 62 ژمارەیەکی ڕاستی ژمارەیەکی ئاوێتەیە. ئەوەش هەمیشە ڕاستە. پرسیاری 63 هاوکێشە دووجایەکان ڕەگی ڕاستیان نییە. ئەوە جار جار دروستە جار جار دروست نییە. هاوکێشە دووجایەکان ڕەگی ڕاستیان نییە واتە ئەو هاوکێشانە ڕەگی ڕاستیان نەبوو بەڵام هەموو جار وا نییە. هاوکێشەی دووجا هەندێک جار ڕەگی ڕاستی هەیە زۆربەی زۆری ڕەگی ڕاستی هەیە. کەواتە ئەوە هەندێک جار ڕاستە دروستە هەندێک جاریش دروست نییە. ئەوانەش وێنەیە بەڵام بۆ وێنە من ئەگەر ئەو هاوکێشەم هەبی بۆ وێنە هاوکێشە x توان دوو کەم 16 یەکسانە بە صفر ئەوە ڕەگی ڕاستی هەیە x توان دوو یەکسانە بە 16 دەیبەمە لایەکەی دی ڕەگی دوو جا وەردەگرم x یەکسانە بە کەم و کۆ چار ئەوە ڕەگی ڕاستی هەیە. کەواتە هەندێک جار ڕاستە هەندێک جاش ڕاست نییە هەندێک جار دروست هەندێک جار دروست نییە. پرسیاری 64 هاوکێشەی دووجا ڕەگێکی ڕاستی و ڕەگێکی ئاوێتەی هەیە. ئەوە هەندێک جار ڕاستە هەندێک جار ڕاست نییە هەندێک جار دروستە. وەکو لێرە. بۆ وێنە ڕەگێکی ئاوێتەی هەبوو، بەڵام جارەشکە ڕەنگە تەنیا ڕەگی ڕاستی هەبی. هاوکێشە دووجایەکان ڕەگی ڕاستیان نییە، ئەوە هەندێک جار ڕاستە، هەندێک جار دروستە، هەندێک جار دروست نییە. هەندێک جار دروستە ڕەگی ڕاستیان نییە، بۆ وێنە لێرە ئەو هاوکێشەیە ڕەگی ئاوێتەی هەیە، بە تەنیا ڕەگی ڕاستی نییە. ئەوە تەواو. لێرە بێمە لای پرسیاری سفرەکانی نەخشەکە ببینەوە، واتە ئەگەر هاتوو لای ڕاست لای چەپ کردیە سفر x چەندە؟ واتە ڕەگەکان ببینەوە کە f of x یەکسانە بە سفر، کە y یەکسانە بە سفر. پرسیاری 66، بزانم ئەمە شیکارم کردیە یان نا. پرسیاری 66. شیکارم کردیە، تەمەشای ئەو دەیەی دەکەم، دابەشی دووی دەکەم، یەکسانە بە پێنج، پێنجەکەی توان دووی دەکەم، کەواتە ئەمن پێویستم بە 25ە، پێویستم بە 26 نییە، یەکەکەی زیادەیە دەیبەمە لای ڕاست. ئێستا ئەو هاوکێشەیەم هەیە، دەیکەمە دووجایەکی تەواو، دووجایە تەواوەکە ئەوهایە. ئەوجا پاشان دەبوایە ئەوەندە زوو ڕەگەکەی وەرنەگرم، جارێ ئەوهای لێی گەڕێم، پاشان ئێستا ڕەگەکەی وەرگرم، ڕەگی دووجا لۆ هەردوو لای هاوکێشەکە ئەوها. ئەوجا ڕەگی دووجا هاوکێشە دەست لای دەستی چەپ دەبیتە x کەم پێنج، لێرەش یەکسانە بە کۆ کەم پیتی i. کەواتە لێرە تەنیا ئەمن بەشە ڕاستەکەم هەیە، بەڵێ هەیتم، هێشتا ئەو پێنجەم نەبردیتە لایەکەی دی، گۆتم ئەوە لەبەر چ هەڵەیە. x یەکسانە بە پێنج کۆ کەم پیتی i، ئەوهای لێ دێ چونکە x م هەبوو، دەبی ئەمن بەشی ڕاست و بەشی ڕاستی و بەشی خەیالیشم هەبی. ئەوە پرسیاری 66. پرسیارەکانی دی پرسیارەکان زۆر دووبارەیە، زۆرم لەو جۆرەی شیکار کردیە، تەنیا و تەنیا ئەوەیە بۆ وێنە لێرە ئێرەی بکەمە سفر، ئەمن هەتا بیکەمە دووجایەکی تەواو پێویستم تەنیا بە ژمارە یەکە، کەواتە ئەو حەڤدەیە یەکی لێ وەردەگرم، شازدەکەش دەبیت دەیبەمە لای دەستی ڕاست، یەکسان دەبی بە کەم 16. لێرەش تەنیا ئەمن پێویستم بە دە دابەش دوو پێنج، پێنج توان دوو 25ە، کەواتە 25ەکی دەهێڵمەوە، 25ەکەی دیکە دەبەمە لای دەستی ڕاست. لێرەش 16 دابەش دوو هەشت، هەشت توان دوو 64، 68م هەیە، ئەو چارەی زیادەیە دەیبەمە لای دەستی ڕاست. لێرەش دیسان پێویستم بە 25ە، ئەمن 35م، 37م هەیە، 37م پێویست نییە، ئەو زیادەیە کە هەمە دەیبەمە لای دەستی ڕاست. لێرەش 16 دابەش دوو هەشت و هەشت توان دوو 64، 73م هەیە، زیادەکەی دەبەمە لای دەستی ڕاست و هاوکێشەکانی خۆم شیکار دەکەم. وابزانم لێرە ڕاوەستم، چونکە هەتا وانەکە زۆر دوور و درێژ نەبی، ئەو پرسیارانەی ماینە تەماشایەکیان بکەم لەوانەی داهاتوو. لێرە دێمە کۆتایی ئەو وانەیە، هەتا وانەیەکی نوێ، هەر بژی.